راوکردنی زۆر و هەڕەمێکی دەبێتە هۆی قەڵاچۆکردنی ئاژەڵان و باڵندەکان. لە کوردستان کولتوری راوکردن کۆتایی نەهاتووە و زۆربەی راوچیەکانیش تەنیا وەک خولیایەک راو دەکەن، نەک بۆ بژێوی. ئەمەش زیانێکی زۆری بە سروشتی کوردستان گەیاندووە. ئەوەی گرفتەکەشی گەورەتر کردووە هەندێک جار بەڕێنمایی ڕێگە دراوە بە ڕاوکردنی هەندێک جۆر گیانلەبەری کێوی. ئەوانەشی لەگەر ڕاوکردنن دەڵێن قەدەغەکردنی ڕاوکردن دەبێتە هۆی کوشتنی ئارەزووەکان و تێکدانی سروشت و نەمانی باڵانسی ژینگە. بەڕێوەین بۆ ئاوایی شێخ مستەفا، یەکێک لە ناوەندەکانی پاراستنی سروشت لە قەرەداغ. سڵاوتان لێ بێم، کاتتان باش. ئێرە ناوچەی پارێزبەندی ئاژەڵ و باڵندەی کێویە لە ئاوایی شێخ مستەفای قەرەداغی ڕەنگینەوە. دەمەوێت بپرسم تاچەنە ئاژەڵ و باڵندەی کێوی لە هەرێمی کوردستان پارێزراون لە ڕاوچیە جۆر بە جۆرەکان. ئایا تاچەنە ڕێنماییەکانی وەرزەکانی ڕاوکردن بە ڕاوی ماسیشەوە و خۆی جێوەجێ دەکرێ یاخود نەخێر چەندین پێشێلکاری زۆرا و زۆر ئەنجام دەدرێت؟ تاچەنە ئەو سزایانەی کە بۆ ڕاوچیەکان دیاری کراوە دەبێتە هۆکارێک بۆ ئەوەی ئەوان سڵ بکەنەوە لە ڕاوکردن و ڕاوکردنی نایاسایی؟ سروشتی هەرێمی کوردستان لەم بەرنامەیەی بنکۆڵدا دەخەمەڕوو. لێرە لەم ناوچە پارێزراوە تەلبەندێک بە درێژایی 100 کیلۆمەتر چوارگۆشە لێ دراوە و نزیکەی 5 جۆر ئاژەڵی تایە پارێزراون. هیچ کەسێک ناتوانێت ئازادیان تێک بدات. بیرۆکەی کارەکە هی شێخ دلێر شێخ مستەفایە کە چووینە باخەکەی سەرقاڵی ئاودانی دارەکان بوو. ئەو لە بەهێزترین کەسایەتیەکانی ناوچەکەی و یاسایەکی تایبەتی داناوە کەوا لە ساڵی 1995ەوە ڕاوکردن و جگەرە کێشان و دەربڕینی لە گوند و ناوچەکەی خۆی قەدەغە کردووە. دوای ساڵی بڵێن 1970 و ئەنفالەوە کە وڵاتەکەمان چۆڵ بووە و جاش و پیاو خراپان و خۆفرۆشان لەم منتیقانە بوون، ئەوانە تەقسیریان نەکردووە لە داربڕین، لە ژینگە ناشیرینکردن، لە ڕاوکردن. بەڵام ئێمە بۆ جارێکی تر هاتینەوە سەرخەت لە ساڵی 1995 ئاگاداری خەڵکی ناوچەکەمانمان کرد کە هەر کەسە لە لای خۆیەوە ژینگەی وڵاتەکەی خۆی بپارێزێ کە ئێمە لە شوێنێکی نەسەر حدودە و نا هیچ کار و کەسابەتێکی تایە. ئەوەی کە هەمان بێوشانازی پێوە بکەین ئەم شاخ و داخ و دارستان و حیواناتە کێوانەیە کە هەمانە، بۆیە هەر کەسەی بینیە دڵێک سەدان دڵ عاشقێوێ. شاخی وەکو قۆپیمان هەیە کە ئەوە سلسلە شاخێکە لە تورکیاوە دێتە کوردستان و لە دیلێژەوە دێتە ناو خاکی قەراغ. نۆ دەربەنیتیایە، شاخێکی سەختە، پڕە لە حیواناتی کێوی، حتا لە ورچ و لە پڵنگ و لە جۆری حیواناتی کێوی ژۆک و بزن و سابرێن و ئەمانە هەر زۆر زۆری تایە، لە بەراز و گورگ و هەرچی جۆری ڕەندە هەیە لە بە حکمی ئەوەی شاخەکە سەختە و ناتوانی هەموو شوێنێ بگری، پڕە لەو حیواناتە. بڵێن ئەمە زۆنەکەی کوردستان بەڵێ بزەبت. حتا کۆمەڵێکی ئەوانەی کە کشت و کاڵین و بە دوای درەختەکان ئاگەڕان، کۆمەڵێک پەلەوەر کە هەیە لە منتیقی قەراخی ئێمە بەس لە قەرەداخەیە، لەگەڵ چوار نەوعی دار کە دیاری کراوە و کتێبی لەسەر نووسراوە بەس لە قەرەداخە ئەو دارانە هەیە. زۆر باشە. کەسانێک ئەوێرن باوە بڵێم لێرە ڕاو بکەن یاخود بۆیان لواوە ڕاوشکاری تیا بکەن لە ناوچەی جەنابتانە قەرەداغ بگشتی؟ ئێمە مەرحەلە بە مەرحەلە بۆی هاتین. لە 95 من ئەم کرشتێکی زۆر سەخت بوو. لە 95ەوە داربڕین و ڕاوکردن و جگەرە کێشانمان مەنع کرد دیەکان، حتا لە تەعزیا، لە شایییا، لە ناو سەیارا ئەمانەمان بڵاو کردەوە. خەڵک تا ڕادەیەکی زۆر جێبەجێ کردو و ئێسەیش لە چەند سەیارە سوارەوی باوەڕ ناکەم کە جگەرە بکێشێ. ڕاوچی بە دەرەجەیەک بڵاو بوو بۆ وتمان حیوانات نامێنێ. بۆی خسمێک حیوانی کێوی بە جۆرەکانیەوە لە مەڕ و لە بزن و لە ئاسک و ئانە ئەو تەلبەنێکمان بۆ کردن لە شوێنێک وەکو مەحمی زیاتر لە 100 کیلۆمەتری چوارگۆشە شەبێ ئاومان بۆ بردوونەتە ناوەوە. ئێستا
لناو او محميا بارزوي خوان نكز ناترسن بارزوي خوان لورين واخون ونونو بس كشكه هم جور اجل شي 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 تي شوار بيان نوع تي بكريوش شي شو بكريوش شو بال راي كريوش ممنوعه بكرين ما يكن لما نجي دبو دو رجا بيدانا كي بكريوش بتانجي والله يملك اسم قبول ما كردو انا شي رجا بيداني ان بو نماني الله وبيه لخلداغه د چینه دربندی خان سروشتي شاخ او چای ناو چکه نزیکی 250 سر اجل چوی ته دا پولیسی درسان او جنگی دربندی خان او اجل دوستان او د گینن بسر زنجیره چاو شاخکان پولیسی ش کیمرای چاودری دا ناو بووی ام جوانی له ناو چکه نبره لیرا سموره کله چوی بزن کو پور سویسکو نو رسو هلو دالهن اگر چی هند یک جار دکونه بر لولې تفنګی راوچیا به وجدان کان چینه وانی کرا وکړ والله زربی خلق براسی کی کمن حتمه ته را هم ماګه دز بکار بم لیدا یعنی خلق دز خوشی له شری درمنی خانه کم پابندن برین ما یکانی پولیس دارستانو و یم بر دوام لروی تیمکان مانو هم کامل شاودیری معنی هم سر شاخکانیش کارمندەکان من بلاو پیا کردووە و چاودێری او حیوانانه کین ناحیه با خوشینەوە لێرا گەرچی گەرماو هەڵاوی گەرمی ژیانی ئەستەم کردووە بەڵام راوچیەکانی ماسی بۆ بژێوی ژیانیان سەرقاڵی راوکردنن و خۆیان دەڵێن پابەندی ڕێنماییەکانن ئەوان نیگەرانیشن لەوەی هەندێک جار لێرە و لەوێ بۆ ڕاوکردنی ماسی چەندین ڕێگای مەترسیدار وەک کارەبا و هەڵدانی تەقەمەنی بەکاردەهێنرێ وەگەو گەنجەی لە کەڵەک ویستی بە نارنجۆک ڕاو بکا سەرنجام گیانی خۆی لە سەردانە لەگەڵ ڕاوچێکی دێرین کە باوکیشی پێشتر سەرۆکی کۆمەڵی ڕاوچیانی هەولێر بووە دەچینە یەکێک لە گوندە دوورەدەستەکانی هەولێر و نزیکی کەرکووک ناوچەکە بۆشایی امنی تێدایە و تیمێکی پۆلیسی نەوت و گازی ئەو شوێنە هاوڕێتیمان دەکەن بۆ ئەوەی لە نزیکەوە کەڵەکێوی و ئاسکی ناوچەکە ببینین کاگدلێر باسی ئەوەم بۆ دەکات تا ئەو کاتەی بەیاسا و ڕێنمایی ڕاوکردن ڕێگ نەخراوە قەدەغەن نەکراوە چەندین ئاژەڵ و باڵندەی کێوی ڕاوکردووە او باز لە چەشی ڕاوکردن دەکات و دەڵێ زۆر هەرزان بوو بە ئاسانی دەزەکەوێ کەڵاوێکیان پێداین لەبەر گەرما کە کاکدلێر بە خۆی دروستی کردووە پانکەی لێبەستراوە بەم جۆرە دوو دوگمەی هەیە کە پاتری هەیە و ئیشی پێیەکرێ کاکدلێر ئەمە چۆن دروست کرد ئەوە بە خۆشتەشی ئاساییە کەڵاوەکە لە بازار هەیە بەڵام ئەو پانکەش ئاینە لە بازار هەیە پانکەی ناو جیهازی سەتەلایت شتوایە پاتری وایەشم بۆ تەرتیب کردووە دوو دوگمەشم بدانێ دوگمەی سەری ئەو دوگمەی سەبر بۆ یەکە پتەوە ئیش پێکەی بەسەری بەسەری ئیش پێدەکەی پتەوە سەبری ئیش پێکەی سەبری ئیش پێدەکەی ئیسپاش زۆری هەیە هوای سال لەسەر دەداتن ئەو هوای لەسەر دەداتن هوای شوێنی کە لەسەر دەداتن ئەگرەی ژەکە مشکلی نیە بەس تاثیری نیە هوای شوێنی بەقوتی جوان دەداتنەوە کەمەشا دەکەم نەفەر هەیە دەچی 20 نیە چی سی نیە چی دەگری خۆ پێویستی بە دووە بەیەچیە پێویستی بە دوو نیە چی بە سێ نیە چی بەیەچیە 20 خلی دەکوژی دوای دێتۆ ماری تاقەتی نیە چاش کە دەداتە برادەر و زیرانان ئەوە زۆر ڕەوێ لۆ ڕاوێ بەو زۆرێ ئێستا ئەو منطقەی مەکە پێێتم گوا ئەو منطقەی زۆر پارێزراوە و نێچێت سەبر سەبر باڵێ زیاد دەکا ڕاوش حیوان ئاژەڵ و هەتا باڵندەش لێ زیادی کردێت سەبر سەبر بەراود بکەیت لە ئێستاوە هەتا 30 ساڵ پێش ئێستا تەماشا دەکەی یەک بەدە فەرقی کردووە باڵندە کەمی کردووە ئاژەڵی چێوی کەمی کردووە هەمووی چونکە سیل ئەگەلەوە زۆر بووە نرخی شێرزانە هەموو خەڵک پێی دەکرێتن خۆت هیچ شتێکت ڕاو نەکردە لەم گوندە وەختی زۆر ڕاوم کردە بەس دەوەتی من ئەکرا کەزانیش من ئەکرا شتەکە بە ئوسولە چکە نامی کاکە ساڵی ڕاوی نەکردووە بەخوای دوروهی برم ڕاوی کۆتروشتم نەکردووە بەڵە ڕاوی کۆتروشتم کردووە بەڵام ڕاوی مامۆز ئێستا چەند جار بەپێشم داڕۆوی وە کەرۆشێک مامۆز نەکوشت چەند مامۆزی کوشتووە ڕازگانە پێم بڵێ بەخوای ئەمە بە جەماعەت دەچوین ڕاوە مامۆزی چەندی تانە کوشت بەخوای احتمالە تا ئێستا 15-20 مامۆز مە کوشتووی هێزی پێشمەرگەی ژینگە ئەوانیش بەردەوام لە هەوڵی پاراستنی سروش دابوون بەڵام زۆر جاریش بە قوربانیدانیان کۆتایی هاتووە وەگەڵ پەلاماری چەکدارانی پەکەکە لە 4/11 2020دا لە سنووری ناحی چەمانکێ لە پارێزگای دهۆ کردیانە سەر ئۆتۆمبیلی عەقید شەیدا لاوەری فەرماندەی پێشمەرگەی کارۆخ بۆ ژینگە لە ئەنجامدا خۆی بە سەختی بریندار بوو پاسەوانێکی شی شەهید بوو کە لە دوای خۆی دایک و باوکێکی بە تەمەن و 4 منداڵ و هاوسەرەکەی بەجێهێشت
فرمانده جنگا لسرتا لسر 2003 لسر بریاری زنابی سرک برزانی دامزرا تاکه فرمانده بو لا هرمی کلوستان که او جنگا پارزی دست بکار خوب کار کارنی خوی کرد اما لکاتی اسنای واجب ده لکاتی گران بدوای نقطکان خو مان نبو روشن بیکدین لباری جنگا ده لبلا لا لگا حوالانی پیشمرگا خربا خران خان خو ما صدر مانده کدن بو اوی زیاتر پیشمکان ایما همه کو سربازک همه کو پیشمگی دفاع کری پارزگی له خاک نشتمان کلوستان او کو نجنگ پارزی صدام کردن و کاری جنگ یمن و شرکت نو او کاری جنگ سیا او لو خلان دابون ایدی بداخ ولا خال لو خال چی کاپتن کمینی پاکاو ایدیش لمن عند براستین سار کم سوتا و حمایه کم شهید بو بخوش بین دار بم اسه تندرستی چون قربان اگر واسه یدو خوتم بوکی بخوای به تمای خو باز ان شاء الله باش مرحمله انسان بشر وای تو کار تو احد سگ بوی الهمنا کما دم ما یوجن زندی یدی باش مرحمله بلان بداخو ما کم پاسوان کم هر زهر شهید بو بداخو اسه تندرستی تم پیبل یعنی او کیشانی لانجامی هر شکه کرا ستان تو شی تو بو چی بو یعنی چی کی شرکت ہے آیا هیچ کی شک بو بو گوی جناب بو شونی کی دیگه دروز بو او یا حقیقت کی راست کی وبی اما تا استا کن زگی 23 ساسمان سری دا مایا بله هر دو جیم پر دکان تقینا و دمار هر دو جیم کان سس بو بو کایته و یعنی زو زار به حالت تا دنشم یعنی سر بالی فی دکم دمک سرم د سوره جان سر دم گری یعنی براستی یعنی زور قصب کم بدویم جان سر دم گریتن يعني دي هواي دي ان شاء الله بعلاجنا مني جناب تنجيكي شان ازير ريزن بوهر تاكي كلام هريم كردستان ارجي اگر هم بيبلي راستا امي راشكانو تشين سيرك دو پرسا او تريت هندك لا فرمدكاني پيشمرگا كا چكداريان لگلا يا خود لا ناو هيزي كي تيبتان او تري هندك لو كساني نا خودي وزارتي پيشمرگا كا چن راو كن راوي نا سايي كن چكداري شان لگلا وزو زاريش روبروي پيشمرگي جينگا ابنو ان روبروي پوليسي دار سن جينگا ابنو اما چونا بداخوا یعنی زور بداخوا خو پیوسته مسؤلکان برپسکان اوان خو اجنګه پاریز بن خو اجنګه پاریز او اجنګه پاریز بده توضیح خو اړب کنه بلان بداخوا که خو راو دکان برلاستی زګ نه ګرانه یم شو کو فرماده اجنګه زو ته چې چشه بوینه زو زار بمباسکه بله بمباسکه بونمونه وخت شي کوم بدریم که فرمانده کې یما اجنګه پاریزیا هم پیژمګی سنگره پاریزی ولادت که همیش اجنګه پاریز عین دوه اشی شانی فرمانده کې یما دوه اشی پیروز له خوګرتیا یک پژمګی څنګه دفاع کړل خاکو نشتمان دو ژوند پاریزی یما پیوسته براستی پیوسته اته چې ولات یما کوردستان یما له داس رج مکان رابر دو ویران بو ژوند پیس بو ژوند ویران بو بچی مې با انفاکت او با بس دایان او بسدان با قنبلات او با تقینو کانیا وکانو باخته کانو دار کان برایته ژوند مې ویران بو پیوسته هم تاګش کوملګای ایمه هم تاګش کای کوملګای کوردی ایمه جنګ پاریزی څایو جنګ بی بلم بدا خوزو زما مسولکان ای خوش من خسی برز تا وا خو را و دکم چی لیبل او منطقه ما مزو شت بل حوالی برز منطقی قراز کدینه ما مزی لیا ما مزی لیا کوی لیا چروشی لیا قتی لیا هاوینا قتی دتن ان تو تران لیا احاتن راوی هم وانه بل بل بدا خو استشر ما وا استا را کو نکا بلا بد زیدکری بد زی دکری اسما مفر زمان هيا اني دستي پارتيزاني من هيا مفر زمان هيا دوان د گارتن بلم ناش کړی ته به بر دوام او مفر زی بګری له شو نس چې مسوفي دی براستي لګل تیم شي قائم قامتي قزای نوند دی هولر کوان نری دستي جنگیش اورتی من دکا ګران شي میدانی نو بازار فروشي پلور او اجلان دکین کاتی شي ګرمی نیو رومن هل جار دوا چونکه پیانوتین اوانی کارانه سیکان دکن زور جارتنیا کاتی بیانیانی روژانی هینی چاواری لیج نکنن بلام لیروا دیارا پابندی برای ما یکن دبین رید هر هموی بلبل فروشی و بلبل خورمای او برادره شای پیشتر بلی نامی اصایی پرکرو توا ویدی گرتو که به هیچ شیوی نتوانی کرن فروشتن با بالنده کیوی بکر تقریبا 3-4 سال لرما شتی چیوی بی قانونی ناکن شتی چیوی زوری راوچکان لرنا استا راوچکان جنا لرما مستادیتن لرانا سردانی ردکا او شتی چیوی وحشی شتی وامی دیگرن برلای دکن آزادی دکن بس گناه آنی شتکا ونیا چیوی 2000-3000 دکا لرده دی فروشن ناو بازاری قایم قامی قزای نواندی هولیریش داوی هاوکاری زیادر لحولتیان دکا
باوی کاری نایاسایی و راوی جان لبر چویی کن کم بکرتوا گیشتین انزام چی باش بلام زور زر سکالاش من بوده تبینی من یا خود للاین هاولاتیان و اگه دردکرین و کلشوینی چی دیاری کرو بشیوی قاچاق دی فروشن لترسی اوی توشی سزانه بنو اما بدوا داتون با او پیوندیانه با او سکالایانش دکین زور زر ها با سکالایکان درست درچوینه دست خوشی لو هاولاتیانه دکین کوا اگه در من دکین و او تبینیانه من پیدالین هندی لراو کردن کن مرز نیه با فروشت نوا بین با بازار کردن بی بلکه هنه جار تنها با حزو خولیه کن با خواردنی گوشتی او بالنده این عجال کیویه یه جناب تن لما را بدو چندی نمونه تن بگو منتو تبدس مخوی اما به پی یاسا معامله یا نگل دکن یاساش جیوازی لنیوان هیچ کسی اگ نکردو اگر پلدار بی بالا دست بیتن اگر کسی چی آسایش بیتن او دا منه تو سر اما او لعنانی که لعنی جیب جیکارین یاسا جیب جی دکن اما دا بی یاسا یکن وکو یک لسر همو کسی جیب جیب کن لماوی رابردوش دل سلیمانی و بسرپرشتی قایم قایمی شارکات چندین حلمتی آزاد کردنی جان لبرچیو یکن انجام دره کوا لجیر پردی مولوی سلیمانی دستی بسرده گیره بو رخراوکانی جنگ پارزی و همو اوانی در جیر راو کردن اندالین سزا وک پیویز نیا هاوسرو چی رخراوی سروشتی کردوسان داله لسروی در جیر راو کردنی نو دنگ من برس کردو توا حرشمان لیک راو ماوی چوارده روش داشت بسر کراوین لگرمیان بزنیکی کیوی راو کراوه که سزاکی لناو امرین مایی ابید دم ملیون دیناری عراقی بیه و دو بچکی لناو اسک بوا سزاکه چند برانبر دبی واته دبی 30 ملیون دیناری عراقی غرامه بکرید و او چکو کرستانی که لطوانکا بکاری هن راون اوانیش دبی للاین دولتا و دستی بسرا بگیرید بلام هیچ وکک لما نکراوه تنها ببری 25 هزار دیناری عراقی امکس غرامه کراوه اوانی اسادیش کراوه؟ بله اوانی که راو اکن لکردستان کسانی اکن که یان برپرسن یان کسانی برپرسو ده صلاح دار لپشتیانه وحیه چون که خلکی یعن بابلن هاولاتیان که ده صلاح نیه لپشتیانه امانه ناتوانن راو بکن بر روژی روناک وکوی که بینی من لچیای برانان افسریک و لگل دو کسی تر اسکی که انکروش که دو بچکل ناوسکی ابو بر روژی روناک و دوائه و کیسکش یان داخره ولسروی که ایم داکوکیش مالی کردن ایم خیرین ناو زندانه و چواردر روژی ریک بملیون یک دیناری عراقی من غرامه کرام و هر وها با 3 ملیون دینار برفتی 3 ملیون دیناری نقدیش من آزاد کرام لکات یک ایمه داکو کی کری سرسخت بوینده سر جیانی اجلکان ولا سر جیانی جانورکان بلام اوان آزاد بون ولا همان کاتیشا ایمه لناو همان او زندانه زندانی کراین که راوچکان تیابو باشا راوچکان لگلی وایا زندانی بله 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 لناو همان او زندانه کام تنزو کرام همان زندانه و دیار اوان پیش من آزاد کرا راوچکان بله اتانه چیب کن و آمان جو پلانی ده هاتو تن اما تیکو شاوین و قربانی من داوه لپیناو پارزگاری کردن لجیانی همو زیندوران و همو اوگیانوارانی که لکردستان و تنان لجیانی شن و اما بردوامی لتیکو شان من دبی دیاساکان تون تر بکرین اما دجی اوین که بونمون مولد بدرید بر راو کردن دبی ام مولده هل بوشین ریتوا و نابی مولدی راو کردن لکردستان هبید اما دجی امین باشا و هر وعا او بشی که پیوسته بپراستنی جیانی گیانوارکان و سزای داناوه دبی اما وک خو جبه جيب کړی برشک له داد ورکان او برشک لو داد ورانی کله نو داد گاکان حکم دکن ام سزانه جبه جې نه کړی یعنی ام بابلن غرامانه ناسپین بسرو کسانی کرا وک په پیامر شي برابرایتی پولیسی در سر او جنگی حرم کوردستان تنیا له ششمنګی سره تیم سال دا او پیوز به پرسی راو کړنی نه یاسایی کوملک چالکان انجام دا او بجوریک ګرتنی کلو پلکان بریتی مولا 27 شکو سو یک فیشه کی تاپر 34 دانه کو آزاد کردن یان 135 ماسی که 34 کیلو بوا 50 بوری ویانزا بلمو 284 توری ماسی یک چکی بعدی و یک دوربین و 5 قلاپی ماسی و 41 قفص دستیان بسر دا گیراوا اما بزنم پولیسی در رستان و جنگی هرم تا چند در لکارکانی خویان رازین تا او دوایانا بشی هر زوری بشی بن ککانی سنوری برابرات کانی پارسگای هولیر و دهوک و سوران و آخری هر سیاره من نبود اصلا نبود هی سیاره من نبود ایشان حال متکرر استاش شونش نیست استاش لباسی هر زوری او باشو بن کانی نس سیاره من هیا نه تصدی پیویس من هیا نه امکانیتی تریش من لبر دستا تصدی پیویس او سکانی که او پیویس تا زاری و هیا تو رو بروی خلکانی دست رویش توش آبی ولی کاتی قدر کردنی راو او عنا لبر وی اما نه سر بوسی او تریت کسانی دست رویش تو باشه کی زوری او خلکی کر راو کرد پیویس تا او راستی لعای همو خلک کرون بید که او کسانی که وع زیاد روی اکن یان راو اکن
اوان همي او كسانك او كساني دسرويشتون اگر همي شينبر رنگ باشي زوري باشي هرزور خلشي دسرويشتون زور زروايا كوا برپرسي واهب وكوا راوي كردية كومالك خلشي پشمرگو تسكداريش لگر دابو لبرو اما لو حالتان لوانا يا پيوست من با تسشي پيوست هبو بي تسكه هبو بي لو اي بتواني غوباري او زور سر پيسي كاران او خلق سر پيسي كاران او ببينو غوبروبونو وش روي دايا ما لسنوري گرميان خلق برين داربو خلق پولیسی خودانا؟ بله بله لسن سمال افسر من برین دار بولا در انزامی رو برو بینی خلچی تقدار و دست رویش تو آنا و لسن ویرکانی دیکش همان ازراعات کرده و رو بروی همان خلکانی دست رویش تو بینو بو امکان جان تکمه ای کوالی بردست ایمه یا براستی ایمه لفسر و کارمندکانی خوبان تا اصلا چی باش رازین برای این برو گوندی سرکندی خیلانیان سر به قضای شقلاوه لیره با پروژه هیجوانی اجل دوستی اشنا دبین که اویج آمده کرنی شوینه که دور دستی گندکه یه با اوی تانکی اوی خوارنوی لیه دبن ره تا بالنده و اجلی کهوی بتوانن تینویتی خویانی لیه بشکنن ام پروژه تنیا لم گنده نکره و بلکو لچندین نوچه دیکی هرمی کردوسان به همه انجور در راو سرکوتو بوا لزور بی قضاو نحیه کان خوشبختانه انجام مانده یا ایو کارا زیاتر هول مانداو ل چالاچکانی تل جیاواز به بوی کا زوریګ له حولاتیان ل جنګ پاریز او اجل دوستان هاو کارو هما هنګبن ل دابین کدنی سرتاوی اوی خوارنوا او ل هندی کات دابین کدنی بری خوراک و تا دانوی لش دابین دکین ل لو شوینانی ک دابین مان کړو بری دابین کدنی 1000 لتر ل اوا خوشبختانه تنسیق مان لګل قائم قامی ناو چکان کدوا یا خود بری وبری ناحیه کانا دواتر سروکایتی شاروانی کان یا خود مختاری گوندکان یا خود ما مستعانی آینیا هر وها بدستخوش و بو برزان برای برایتی پولیسی پاراستنی جینگا یا خود فرماندهی پیشمرگی جینگا بووی کارکه همه هنجی بووی که چاو دیریه چی باشتر بکریتن او تانچانه لو شوینانه دابینی دکین بووی بداخو هندگ لراو چی بیویجدانانه که دیشچینن یا خود دبردریت لزور بیکات کن. دوخی اجل و بالندی چی چونه بین نه سه تیتی لام مرزا وش کجر میآ؟ تا چنان لام ترسیان. بله للاعق لام ترسیدن بداخوا کراوی نه سعید کردیت نو بر دوامه. بر دوامه. اول للاعق چی تریش ورزی هایی نه پلی گرمی بریز بوده و. یعنی هندی لسه سال آبی کن وش کن کردو و بون هندی کانی وش کی کردو و که پشتر اکرلی آب خونه و وش مترسی کتره؟ اول یک لام ترسی کن بوی مال کوش کسالی بداخوا امسال. حول من دا تلاشی که آوا انجام دن بدای بین کردنی بری سرتاوی آو بزرگ لوشونانی کوش کسالین یا خود سرتاوی آوی دوره لیه. زور باشه پیم بله ام پروژه چند روز سکن فرم بود دکتر. بله. من بیم اوبر زناب تشویق نبوده. بله بخوی و باشتری که تانچی بیتن تانچی که برای چی زور ل آو خزن دکاتن است او 1000 لیتری خزن دکاتن شوی نکش لجیر داریک بی باشتره او دواتر ری ری وک دروز دکین باتی من تو بو وی قطره قطره بیتن او تشت او تشتی که دروز مان کردو بو وی کو بیتو لیره آجل و بالنده لیره سود ل آو که ببینن بیخونه. باشه متابعی پروژه کنی خودتان کدوم لشیو نکنی دیگه که بزن تا سنت سرکوتو بود؟ بله اوی مای خوشحالی ایمیا او جنگ پاریز و اجل دوستانه یا خود برای برایتی پولیسی جنگیا اوانی که ما انجی مال اگل کدوم ساو دیری دکن باشه با او کش کنو اگر چی من تاکه بوشک بودو کشنیا؟ بله کشنیا او دتوانین او ها با قطره او پرده بیتن اجل و بالنده لیره سود دبینیتن استاو بشی در روش تاو کو پاس در روش دکاتن او اوی کلی را کوک رایتو ناکری دوری که جوانی وک دوری بارزان لبرنامه که لمشویل یاد بکری سرچاو میجو یکانی دوری بارزان آماجه با ودکن که جنگ پارزی را دورکا بر لزوربه ولتانی اروپا دستی پی کردوها جنگ پارزی را دوری بارزان تنیا اجال چیو یکان لخو ناگری بلکو جنگو درستانیش دگری توا هرمه جوای کردوها بسدان اجل و هزاران دارو درخت لم نوچه زیاد بکن با هوی نبون هیچ ذات و عمالیک تا استال روی چونایتی و چندایتی و نازن ره جمارو جوری اجل چیو یکانی دوری بارزان چنده بلان بپی زنیر یکانی رخایو بارزان با چکسازی جنگی دوری بارزان جماره اجل چیو یکانی او دوره لهزاران سریتی پراندوان نزیکی 20 جوری اجلی دگمن هن وک پلنگ و ورچ و اسک
لگل هزاران جور بالنده جوان و سرنزراکشی دیکه.